سەرپەرشتی پارێزگاری سلێمانی و قایمقامی سلێمانی و لایەن پێنەدارەکانی سنووری پارێزگای سلێمانی کۆبوونەوەیەکی ئەنجامدا کۆمەڵێ بڕیاری دەرکرد بۆ شوێنە گشتیەکان یەکەم داخستنی سەرجەم ئارێژگەکانی سنووری پارێزگای سلێمانی بۆ کاتێکی نادیار تاکو حاڵەتی ناسایی نامێنێت لە سنووری پارێزگای سلێمانی و هەرێمی کوردستان. دووەم، سەرجەم سەرتاشخانەکانی سنووری پارێزگای سلێمانی کارەکانیان ڕاگیرێت. ئەیش باماشەوە بە کاتێکی نادیار هەروەها ڕێنمای پێویست دەرچووە بۆ چایخانەکان و شوێنە گشتیەکان کاری بەشێکی زۆری چایخانەکانی سنووری پارێزگای سلێمانی ڕاگیرێت. هەروەها جێبەجێکردنی ئەو ڕێنمانی کە دەستەی گەشت و گوزار دەریکردووە کە گرنگترینیان داخستنی سەرجەم کافتریەکان، داخستنی هاوینە هەوارەکانی سنووری پارێزگای سلێمانی ڕێشوێری پێویستگرتنە بەر لە ئەو شوێنانەی کە قەرەباڵغی زۆری لەسەرە بەمەبەستی ئەوەی کە هاوڵاتیان سەلامەت بن، هەروەها گرتنەبەری ڕێوشوێنی پێویست بۆ داخستنی سەرجەم چێشخانەکانی کە ئەستێری یەک و دویان هەیە لە سنووری پارێزگای سلێمانی کە بۆ ماوەیەکی کاتی داخرێن. ئەو شوێنانەش کە خواردنی لێ ئامادەکرێت بە تایبەتی خواردنە خێراکان تەنها پێویستە بە خواردنی سەفەری خواردن بفرۆشن. بە هیچ شوێنێک ڕێگە نادرێ هاوڵاتیان ناو خواردنگە خێراکان دانیشن خواردن بفرۆشن. بۆم مەبەستە لەسەر ڕاستپاردەی بەرز قایمقامی سلێمانی لیژنەهاوبەشەکان ڕاستپێران بۆ گرتنەبەری ڕێوشوێنی پێویست لە ڕێگەی لیژنەی ئارێژگاکان و لیژنە پەیوەنددارەکانی تری قایمقامی سلێمانی و لیژنەی ساڵۆنەکان لەگەڵ لیژنەی سەرتاشخانەکان ئیجراتی پێویست بکرێ. لێرە شۆ ڕایەگەینین بۆ هەموو ئەو شوێنانەی کە ڕێنمایی نوێیان بۆ دەرچووە، پابەندن بە جێبەجێکردنی ڕێنمایەکان لە پێناو بەرژەوەندی گشتی و تەندروستی هاوڵاتیان.